سلێمانی ئێمە تیایە گەورە بووین، تیایە خوێندوومانە، تیا بووین بە هونەرمەند لە خۆشی و ناخۆشیە خەڵکە خۆشەویستەکەی لەگەڵمانا بوون و ئێمەش لە خزمەتیانە بووین لە هەموو کاتێکە و سلێمانی دایکی دووەمە بۆ هەمووان بەڕاست. بەرهەمی داهاتووی ئارامشیدا چێ بێ بۆ داهاتوو کە پێتر یان دامانە ناوە بڵێین دەزیشانمان نەکردەوە بە زیتر ئینشاڵا بەرهەمی ترە بێ ئینشاڵا. پێشتیان پێت خۆشە کۆلێجی یاسا تەواو بکەیت؟ خۆشە، ئەوە ئاواتێکی ترە لە ژیانە، بەڵامی تەمەنمان ڕۆی وە تۆزێکە لاینی دینی زۆر بەقوەتە. ئەلحەمدولیلە، ئەوە ئەرکە، ئەوە ئەرکەوە بێ بەڕاستی بەجێ بگێنین. هەروەها لەگەڵ ئاهەنگەکانتان چۆنی لەگەڵ بکەن؟ ئەچین کەم کەم ئەچین، هەروەها حەزیش ناکەین زۆر زۆر و ئەوانە کەم کەم ئەچین لە خزمەتی خەڵکە خۆشەویستەکەین. چاوەکەم زۆر زۆر بەخێر بێن، جەژنتان پیرۆز بێ. سەرچاو سەرچاو.